ئەوەی کە خاڵێکی زۆر جەوهەری و سەرەکییە نیەت پاکییە. ئەم نیەت پاکییە برایانی عەزیزم، خوشکانی بەڕێزم زۆر قورسە. یەکێکە لەوەی کە لەگەڵمانا ئەبێ هەتا ئەو کاتەی کورد دەڵێ گرێ لە کفنەکە دەدرێ. یانی هەتاوەکو ساتی مردن ئەم نیەت پاکیە شەرتە لەگەڵ ئینسانی موسڵمانا هەبێ. نیەتی پاک یانی بۆ خوا ئیش کەیت و بەس. نەهێڵی شتی تری تێکەڵ بێ. کە پێوترێ ڕیا. باس لە ڕیابازی ئەکەم. ڕیابازی کورد ئەم لەقەبی بازیەی یا ئەم پاشکۆی بازیەی کە پێوە ئەنێ وەکو کۆتربازی و کەوبازی و ئەوانە یانی بووە بە پیشە بووە بە سیفەتێک لەو کەسە خوای گەورە پەنامان با ڕیابازی لە هیچمانا نەبێ بە سیفەت نەشبێ بە پیشە ئەکەوینە ڕیاوە وەکو کردار کردار ڕووداوە و زەمەنی لەگەڵە کردار جارێکە ڕووەدا تۆبەی لێکەی پەشیمانی بیتەوە نعم العبد انه اواب گەڕانەوە بۆ لای خوای پەروەردگار زەروریە هەر وەختێک کە هەستمان پێکرد کەوتوینەتە ڕیاو. ڕیا وشەکە خۆی لە زمانی عەرەبیەوە هاتووە کە ڕیاء ئەخیرەکەی هەمزەیە لە ڕوئیەوە هاتووە ئەسڵی واتە نیشاندانی کارێک کە ئەیکەم بە خەڵکی. کارێک کە من ئەیکەم ئەمەوێ یەکێک بیبینێ بزانێ کە ئەوە ئیشێکی کردەوەی چاکەم کردوە. لێرا نوقتەکە لەمە موهیمە. ئەوە نیە کە تۆ ئیشێک ئەکەی بۆ یەکێ فێر کەی چۆن ئەم پیشەیە ئەکا، چۆن ئەم نوسینە ئەکا، چۆن ئەم کۆمپیوتەرە ئەکات و چۆن ئەم زەڕینگەریە ئەکات. ئەمانە فێرکردنن ناچێتە ئەو بابەوە. ئەمەیان مەقسودەکە ئەوەیە کە ئیشی چاکەت کردووە و ئەتەوێ خەڵک بیبینێ، بەو مەبەستەش بیبینە کە بڵێن چاکە، کابرا چاکسازە، بۆ ئەوەی پلەوپایەکت دەست کەوێ، بۆ ئەوەی سیقەت پێ بکەن زیاتر، بۆ ئەوەی ئەوەی لە دەست ئەوانایە بگاتە دەستی تۆ، ئەم جۆرە تەماعانە. ڕیا خۆی ئەمەیە و خوای پەروەردگاریش لە سورەی ماعونە لە ئایەتی شەشا ئەفەرموێ، یراءون. چونکە ئەوانە هەر دووڕووەکان دائیمە، هەروەها کافرەکان خۆیان وا دەرەخەن کە چاکسازن، پیاو چاکن، بەڵام لە حەقیقەتیشا وا نین، خوای پەروەردگار ئەزانێ. هەروەکو قوڕەیش خوای گەورە کە باسیان ئەکا هاتنە دەرەوە لە مەککە، ئەشیان زانی کە کاروانەکەیان بە سەلامەتی دەرچووە، ئەبو سوفیان ڕێگای کاروانەکەیانی گۆڕیوە و بە سەلامەتی دەرچوون، خەبەرەکەیان پێ گەیشتبۆوە، بەڵام چونکە هاتبوونە دەرەوە بە کەشخەیەتی و فیز و تەکەبور و خۆبادان و هاتبوون بۆ شەڕ کردن، ئیتر خوای گەورە فەرمێ خرجوا بطرا ورئاء الناس، ئاوە کە حەق پێشێل ئەکەن و و بۆ خۆ نواندن و خۆ فشکردنەوە و خۆ بادان و خۆ نیشاندان هاتوون بۆ ئەوەی خەڵک بزانێ کە سوڵتە و دەسەڵاتیان هەیە.